ئەو کەسانەی پێگەیشتوونە لە وڵاتی ئێمە لە سەرکردە و لە زانایەکان و لە عولەمایەکان هەمووی لە حوجرە و لە مزگەوتی ماڵی خوای پێگەیشتوونە. جێی فەخر و شانازییە سەر لە مزگەوتی ماڵی خوا بدەین و درێغی نەکەین و بەردەوام بین لەو خزمەتەی کەوا کردوومانە. دڵ فیدای سێبەری ئاڵای تۆ پادشایا ئاوای بێتە بەر بێتە بەر سێبەری باڵی هومای تۆ سێبەری باڵی هومای تۆ ڕەبی بنێرە سەڵاوات سەڵاوات تۆ ئەحمەد و ئەسغەر و موحەممەد بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسول الله وعلى آله وأصحابه أجمعین. سەرەتا خۆشحاڵین بە کردنەوەی ماڵێک لە ماڵەکانی مزگەوت و زیادبوونی بنکەیەک لە بنکەی پیرۆزی خوای گەورە لەسەر زەوی. خۆشحاڵین بە ئامادەبوونی ئەو میوانە بەڕێزانە بەبێ جیاوازی بەبێ ئەوەی کە ناوی هیچ کەسێک بینین خۆشحاڵین بە ئامادەبوونیان و دەستخۆشی لیان لەکەن کە بە هۆی ئەوەی کەەوە وەڵامی ئێمەیان داوەتەوە بە هاتنیان و بە ناوی خۆمان و بە ناوی گوندی ڕێزان بە ناوی ڕیسیپیان و دانیشتوانی گوندی ڕێزان ئەتوانین دەستخۆشی لە هەموو ئەو کەسانە بکەین کە بەشداریان کردیە لە بنیاتنان و لە دروستکردنی ماڵی خوای گەورە لە دروستکردنی مزگەوتە ئەوانەی کە بەشداریان کردیە ئینجا چ لە ڕووی مادیەوە چ لە ڕووی معنەویەوە چ لە ڕووی هاوکاریەوە لە هەموو لایەکەوە دەستخۆشان لێکەین و و دوعای بەخێریشان لەوەکەین خوای گەورە پاداشتیان بداتەوە لە دنیا و لە دوا ڕۆژە. تەبعەن مزگەوت ماڵێکە لە ماڵەکانی خوای گەورە کە خوای گەورە لە قورئانی پیرۆزدا ئەفەرمێ انما یعمر مساجد الله من آمن بالله والیوم الاخر ئەوانە کەوا بیر و بڕوایان بە خوای گەورە و بە ڕۆژی دواییە هەیە ئەوانن کەوا میعمار و ئەوانە کەوا بینای مزگەوت و ماڵی خوای گەورە ئەکەن. ئەمەش لە توانای هەموو کەسێکا نییە کە بتوانی ئەو هیمەتەی هەبی کە هیمەتی دروستکردنی مزگەوتی ماڵی خوای گەورەیە و پیرۆزترین شوێنیشە لەسەر زەوی هەروەک پێغەمبەری خۆشەویستمان عەلەیهی سڵات وەسەلام کە ئەفەرمێ أحب المكان إلى الله المساجد وەک پێغەمبەرمان عەلەیهی سڵات وەسەلام فەرمووی کەوا خۆشەویستترین شوێن لەسەر زەویە کە بێتە لە ماڵی خوای گەورە. بۆیە پێگەی مزگەوت پێگەیەکی پیرۆزە، ئینسانی موسڵمان ئەبێ بتوانێ هەم بە عەمەلی هەم بە وتە هەم بە قسە ماڵی خوای گەورە ئاوەدان بکاتەوە. ئینجا ئاوەدان کردنەوە چ لە ڕووی مادی و مەعنەوی چ لە ڕووی هاوکاریەوە چ لە ڕووی عیبادەتەوە ئەمانە هەمووی لایەنی ئاوەدان کردنەوە ئەگەینین. اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە. ئێمە لە کام ئەهلین؟ لەوانەین کە پشتیوانیمان لە حەق و لە ڕاستی کردووە یا خوا نەخواستە ڕۆژێ لە ڕۆژان بووینەتە حەلقە لە گوێی باتیل و. بە ناوی خوای بەخشندەی مێهرەبان دروستکەری ئەرز و ئاسمان ڕزق و ڕۆزی دەری گشت گیان لەبەران بەخێر بێن بەخێراتنی کەناڵی پەیام دەکەین بە بۆنەی کردنەوەی مزگەوتی گوندی ڕێزان هەندێک دەربارەی مزگەوت بەڵام بەڕاستی ئەوەی کە حەقا ئەمە ناتوانین تەواو حەقی مزگەوت بدەین کە مزگەوت کە خوای تعالی دەربارەی مزگەوت فەرموویتی وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا مزگەوت ماڵی خوایە لە مزگەوتدا. خواپەرستی دەکرێ، لە مزگەوتدا دڵەکان دەکرێنەوە، لە مزگەوتدا کاروباری ئیسلامی، کاروباری ژیان بەڕێوە دەچێتن. مزگەوت باخچەی ژیانی مرۆڤەکانە بەڕاستی. ئێمەش لەو گوندە قنجیلانە کە گوندی ڕێزانە، شوکر و سوپاس بۆ خوا کە هاوکاری کردین و ئەو مزگەوتەمان کە دروست کرد بە هاوکاری هەموو خێرخوازان خوازە هەموو لایەک بداتەوە ان شاء الله. بەڵێ زۆر فەرموودە هەیە دەربارەی ئاوەدانکردنەوەی مزگەوت پێغەمبەری خۆشەویستمان کە دەفەرمێت من بنا مسجدا بنا الله له بيتا في الجنة هەر کەسێک مزگەوتێک دروست بکا خوای تعالی لە بەهەشتە قەسرێکی بۆ دروست دەکاتن. مزگەوت زۆر گرنگە لە ژیانی ئیسلامەتیدا مزگەوت پێغەمبەرمان محەممەد دروخا لەسەر بیت ئەوەل کاری لە کارەکانی کە دەوڵەتی ئیسلامی پێکینا لە مەدینەی منەوەرە گرنگیدا بە مزگەوت مەسجدی قوبای دروست کرد و لەوێوە مزگەوت بۆ بە قوتابخانەی ژیانی مرۆڤایەتی لەوێوە هەموو بڕیارەکان دەردەچوون و لە مزگەوتەوە زانایانی ئانی و ئینسانی پیاوە ماقول ئینسانانی تێگەیشتوو لە مزگەوتەوە بەڕاستی دەردەچن جا ئێمەش لە گوندی ڕەزان کە ئەو مزگەوتەمان ئاوەدان کردووە بە پشتبەستن بەخوا و هەروە هاوکاری هەموو خێرخوازان و ئێستاش هەندێک کەم و کورتیمان مایە بەڕاستی کە پێویستە خانی مامۆستا بکرێت هەندێک کەم و کورتی دی هەیە دەرگە کرایتەوە لە هەر خێرخوازێک کە هاوکاریمان بکاتن و الحمدللە سوپاس لۆ خوا کە ئەوەی کە پێویست بوو تەواو کرایە. ئەو ئێستا ئەوەی وازبی سەرشانمانە کە لە ڕووی مادی لە ڕووی بینایی تەواو کرا بەڵام پێویستە لە ڕووی عیبادەتیش ئاوەدان بکرێتەوە بە نوێژکردن بە عیبادەتکردن بە دەرسی خوێندنی قورئان تێیدا و پەروەردەکردنی مرۆڤەکان بە ڕێک و پێک. ئومێدەوارین گوندەکانی کوردستانمان کە هەموومان زۆر قەرزاری مزگەوتین بەڕاستی گوندەکانی مزگەوتەکان ئاودان بکرێن لە هەموو دێهاتەکان گرنگیان پێ بدرێ و هەروەها گرنگیش بدرێتەوە بە قوتابخانەکانی ئاینی قوتابخانەکانی ئاینی زۆر زۆر زەرن بۆ ئێمەی ملەتی کورد. چونکە ئەگەر بێت و قوتابخانەکانی ئاینی پاش بخرێ بەڕاستی ممکنە زۆرمان زۆرمان پاشکەوین و لە ڕووی ئاینەکەش و لە ڕووی زبانی لۆغەی عەڕەبیشەوە ئومێدەوارین ان شاء الله خوا هاوکاری هەموو لایەکمان بیتن و هەروە ان شاء الله مزگەوتەکانمان لە هەموو دێهاتەکانی کوردستان ئاوادان بکرێنەوە لە ڕووی مادی لە ڕووی خواپەرستی لە ڕووی زانستیشەوە ان شاء الله بەخێر بێن خوا جزای ئێوەش بداتەوە. بە ناوی خوای گەورە و میهرەبان ئیمڕۆ بە ناوی وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی و تێبینەرایەتی ئەوقافی چۆمان هەڵساین بە کردنەوەی مزگەوتێک لە مزگەوتەکانی ماڵی خوای گەورە لە گوندی ڕەزان سەر بە ناحیەی گەڵاڵە ئێمە کەوا ئەم مزگەوتەیەمان دروست کردیە لەسەر ئەرکی چەندان مسلمان و خێرخوازی سنوورەکە و وە دەرەوەی سنوورەکە و بە پێویست زانی سوپاسی هەموو مسلمانان و هەموو خێرخوازان بکەین تەبیعی وەزارەتی ئەوقاف کاروباری ئاینی بۆ ئەوەیە خزمەتی ماڵی خوای گەورە بکە و هەڵسێ بە کارئاسانی و بە دروستکردنی مزگەفتەکان و ئەو شوێنە پیرۆزانەی کەوا شوێنی ئاینی و خواپەرستینە. ئێمە لێرەوە بە پێویست دەزانین دەستخۆشی لە هەموو موسڵمان و خێرخوازان بکەین و لە ئەوقافی چۆمانەوە داوا لە موسڵمان و خێرخوازان ئەکەین. کەوا چەندین شوێن هەیە پێویستی بە نۆژەنکردنەوە هەیە یان بە دروستکردنی مزگەوت هەیە، داوا ئەکەین هاوکارمان بن و بتوانین ئەو مزگەوتانە کە پێویستیان بە نۆژەنکردنەوە نۆژەنیان کەنەوە، یان هەندێک شوێن هەیە پێویستی بە دروستکردنی مزگەوتە کە زۆر زەرور و پێویستن کەوا دروستیان کەین. ئێمە بەردەوام بووینە لە کارەکانی خۆمان، بەردەوامیش دەبین ئینشاءاللە. تەبیعی هەرێمی کوردستان بەدەست قەیران و ناخۆشی و نەدامەتی چەندین ساڵە کەوا زۆر بە قورسی تێی پەڕاندووە. خۆشبەختانە ئێستا الحمدلله ڕۆژ بە ڕۆژ دەرکەی ئەوە ئەکرێتەوە کە بتوانین هەموو لایەکمان کارئاسانی بکەین لە دروستکردنی پرۆژە و لە باڵەکایەتی کەوا وێڕای ئەو هەموو ناخۆشیەی ئەو هەموو دەربەدەری و ئاوارەی و قەیرانەی کەوا هەر لە سەمانی خۆی تا ئەمڕۆ ڕووی لە باڵەکاتی کردیە کە لانەی شۆڕش بووە، خزمەتێکی زۆری بە میللەتی کورد و بە مسوڵمانان کردووە و هەر مزگەوتیش بووە پێگەیەکی گەورە و ڕۆڵێکی بەرچاوی هەیە لە پێگەیاندنی سەدان زانا و کەڵەپیاوی گەورە و ئاینی و ڕۆشنبیر و سەرکردەی دڵسۆز و خەمخۆر و قارەمان خزمەت بەم میللەتەیە بکا. لێرەوە ئومێدەخوازین کەوا هەموو لایەکمان کاری زیاتر و خزمەتی زیاتر بکەین و بە ئەرکێکی سەرشانی خۆمانی ئەزانین خزمەت بکەین لەم ڕۆڵەیەوە. ئەم مزگەوتە بە ماوەی ساڵێک و چەند مانگێک تەواو بووە، ڕووبەرەکەی 1500 مەترە، لە لای خێرخوازانەوە دروست کراوە، لەبەرەوەی ناتوانین گوژمەکەی بڵێن چونکە خێرخواز هاوکاریان کردیە، جا هەیە بە چیمەنتۆ هەیە بە شیشە و هەیە بە کۆمەڵێ پێداویستی دیکەیە، دەرکەیە، پەنجەرەیە، ئەو پێداویستیانە هاتوونە. ئێمە کە سەرپەرشتیاری ئەو پرۆژەیە بووین کە مزگەوتە ماڵی خوای گەورەیە لە گوندی ڕەزان، ئێمە وەکو خەڵکی گوندی ڕەزان مزگەوتمان هەبوو لە سەرەتایە، ئێستاش لە ئازالایتمان بەس مزگەوتەکەمان بچوک بوو. هۆکاری دروستکردنی ئەو مزگەوتەش هۆی بسوشی مزگەوتەکەمان بوو بەوەی فراوانبوونی قەرەباڵی گوندەکەمان شوێنمان زۆر تەسک بوو لەو مزگەوتەی بۆ نوێژ و جەماعەت و جومعە و هەر مناسباتێکی ئاینی کە هەبێت. بۆیە بڕیارماندا کە مزگەوتێکی ئالە و زۆرە دروست بکەین بە هیمەتی خوای گەورە و هەموو خێرخوازانی هەرێمی کوردستان ئەوانەی کە یارمەتیان داین لە هەولێر، لە ڕانیە، لە سلێمانی، لە سۆران، لە چۆمان، خوا ئەجر و پاداشتیان بداتەوە، خوا تۆڵیان بۆ بکاتەوە لە دنیا و لە قیامەت. زۆر سوپاسیان دەکەین. یاڕەبی خوا جێ و مەکانیان بەهەشت بێ. الحمدلله زۆر دڵم خۆشە. ئینشاءاللە خوا وەریەگری. داوا لە خوای گەورە ئەکەین کە ئەو هیمەتەی کە خەڵک کردوێتی ئێمەش هاوکاریان بووین لێمان وەرگری. زۆر دڵمان خۆشە. ئینشاءاللە ئەبیتە مایەی خێر و عیبادەت و خۆشگوزەرانی بۆ خەڵکی ئەو گوندەی. سوپاس و ستایش بۆ خوا بە هاوکاری و یارمەتی خێرخوازانی ناوچەکە و دەرەوەی باڵەکایەتی توانرا ئەمڕۆ پرۆژەی کردنەوەی مزگەوتی خێرخوازی گوندەکەمان سەرکەوتوانە کۆتایی پێهات. کردنەوەی ئەو مزگەوترە پێویستیەکی هەنووکەیی بوو کە پێویست بوو مزگەوتێک هەبێ، چونکە کێشە و مەشاکلمان بۆ دروستە بوو و لامان کاتدا مزگەوت هەمیشە پێویستێکە بۆی پەرستش و هەروەها بتوانین پەرە بە لایەنە دینەکەی خۆمان بدەین. بە هیمەت و هاوکاری ئەو خێرخوازانە توانرا کە پرۆژەکە بە سەرکەوتوانە کۆتایی پێ بێندرێت و ئەمڕۆش وەکو ڕێزێک بۆ ئەو کەسانێک کە هاوکار و هەماهەنگمان بووینە نیوەڕۆخوانێکمان ڕێکخست و پێشوازیمان کرد لەو کەسانەی کە یارمەتیان داین لە تەواوکردنی ئەو پرۆژەیە. وەکو دانیشتوانی گوندی ڕەزان لە باڵەکایەتی زۆر دڵخۆش بووین بە کردنەوەی ئەو پرۆژەیە، چونکە وەک باسمان کرد پێویستیەک بوو کە ئەو گوندە ژمارەی دانیشتوانی زۆرە و مزگەوتێکی بچووک و لە زەمەنێکی کۆن دروست کرابوو، پێویستی بۆی بوو کە نوێژەم بکرێتەوە، بۆیە بڕیار درا کە پرۆژەیەکی ئاوا پرۆژەی مزگەوتی خێرخوازی دروست بکرێت. زۆر بەخێر بێن خوا پاداشتی خێرتان داتەوە ئەزیەتتان خواردووە ماندوو بوونە ئەوەی لە شوێنی دوور هاتووە لە شوێنی نزیک هاتووە هەر هەنگاوێک هەر شانکار.